سڵای خۆتان لێ بێت خوێندکارانی ئازیز ئەمڕۆ لەم ڤیدیۆیەدا باسی پێنج نمرەکەی یونتی حەوت دەکەین بۆی خۆی بتوانن سوودێکی باشی لێ وەرگرن. ئێستاش فەرموو بابینە سەر ئەو پێنج نمرانەی کەوا لە یونتی حەوت هەن. ئێستاش بابینە سەر پێنج نمرەکەی یونتی حەوت. سەرەتا دینە سەر تێکستەکانی ستودنت بوک پاشان ئەوەی ئەکتیڤیتی بوک. لێرەدا لە ستودنت بوک لاپەڕە 48 هەندێک کارەکتەرمان هەیە و هەندێک خاڵی گرنگمان هەیە پێویستە ڕوونی کەینەوە بۆ ئەوەی لەم تێکستانەی کەوا دێتە پێشمان لی تێبگەین کە سێ تێکستە. باشە، کۆمەڵی کارەکتەرمانە کە هیچێکیان ناویان لیان بەرگە کە لیان بەرگ خەڵکی ئەڵمانیایە و ماریا دیلگادەمانەیە کە خەڵکی ئەرجەنتینە. تەمە ماریا لێرە پێشکەشکارەکەیە. ئازاد قادرمانەیە خەڵکی عێراقە و تیسە ستەونیش خەڵکی ئوسترالیایە. باشە، کۆمەڵی خاڵی گرنگ هەیە کە باسی لێەوە دەکەن. خاڵی یەکەم مەڵە چی؟ ئەولەویەتی یەکەم خاڵە گرنگەکان. Develop QoS for all the remaining of killer diseases such as malaria. واتە بەرەو پێشبردنی چارەسەرەکان QoS لێرە بەمانەی چارەسەر دێ بۆ هەموو ئەو نەخۆشیە کوشندانەی کەماون بۆ نمونە وەکو مەلاریا. باشە، طبعاً ئەمە کێ باسی لێوە دەکا؟ ئەمە تیسە ستۆن کە خەڵکی ئوسترالیایە پێی وایە ئەمە خاڵێکی گرنگە لێکێک پێویستەیەکی بێ لە ئەولەویاتەکان. دووەم ئەولەویەت کە هەمانە explore space to find other planets where human could live. واتە گەڕان بە بۆشایی ئاسماندا بۆ دۆزینەوەی هەسارەیەکی کە مرۆڤ بتوانێ بژێ لەوێ. ئەولەویەتی سێیەم give every child a proper education and a good health care. واتە پێویستە هەموو منداڵێ پەروەردەیەکی باش و تەندروستیەکی باشی پێ بدەیت و پێی ببەخشی. ئەولەویەتی سێ کە لیان بەرگە کە خەڵکی ئەڵمانیایە ئەم باس لە ئەولەویەتی سێ دەکە. ئەوەی چوار reach a world agreement to get rid of all weapons of war. واتە گەیشتن بە ڕێکەوتنیکی جیهانی بۆ ئێوە وڵاتان بتوانن دەستبەرداری چەکەکانی جەنگ بن. get rid of واتە دەستبەرداری بن، خۆیان ڕزگار بکەن لە چەک، واتە واز لە چەک بێنن. خاڵی چوارەم ئەولەویەتی چوارەممان باس کرد. ئەولەویەتی پێنجەم reduce atmospheric emissions so as to limit climate change. واتە کەمکردنەوەی گازە دەردراوەکانی بەرگە هەوا بۆ ئەوەی سنوورێک دانن بۆ گۆڕینی کەش و هەوا کە ئەلێرەدا ئەولەویەتی پێنجەم ئازاد قادر باسی دەکات. و کۆتا should find technological solutions to the coming world food crisis. واتە دۆزینەوەی چارەسەری تەکنۆلۆژی بۆ قەیرانی خۆراکی داهاتووی جیهان. ئەلێرە وشەی the coming لێرە بەمانای future دێ. باشە، واتە قەیرانی خۆراک لە داهاتوودا. باش، ئێستا وەکووتمان ماریا و پێشکەشکارەکەیە لێرەدا باسی سێ ئەولەویاتمان کرد. ئێستا سیانی کەماوە دێن ئێستا لە تێکستەکان باسی دەکەین کە بەجددی زۆر گرنگشە بۆ پرسیاری 5 دەرەجەکەم کە ئەویش ئەولەویاتی 2 لەگەڵ ئەولەویاتی 4 و لەگەڵ ئەولەویاتی 6. یەکەم کارکتەر کە هەمانە لە تێکستەکە باسی دەکەین ئەویش ئەلحاجی بوحاری خەڵکی نایجیریایە. باشە، با بزانین حاجی بوخاری ئەڵە چی. I can't help feeling that priority 4 is very unrealistic as a short-term aim. ئەڵێ ناتوانم وا هەز نەکەم کە ئەولەویەتی چوارەم شتێکی unrealistic واتە واقعی نییە، واتە شتێکی خەیاڵیە، دوورە لە ڕاستیەوە، وەکو ئامانجێکی کورتخایەن. ئەیم لێرە یانی ئامانج، a short term وانی کورتخایەن. با بزانین ئەولەویەتی چوار چیە کە یەکەمەوە بیرتان reach a world agreement to get rid of all weapons of war. واتە گەیشتن بە ڕێکەوتنێکی جیهانی بۆی وڵاتان بتوانن دەستبەرداری چەکانیان بن.
ئەڵێ ئەمەیان ئەم خاڵەیان وەکو ئامانجێکی کورتخایەن ئەمە شتێکی خەیاڵیە با بزانین بۆ. For one thing, هۆکاریکی ئەوەیە humans have never managed to give up their weapons before. طبعا مرۆڤ هەرگیز پێشتر دەستبەرداری چەک نەبووە وشەی give up یعنی واز لێ بێن پێشتر وازیان لە چەک نێناوە مرۆڤ تا ئێستا واز بێنن. For another هۆکاریکی ئەوەیە there appear to be as many international disagreements as ever. هۆکاریکی ئەوەیە هەرگیز وەکو ئێستا ئەم ناڕەزایە نەودەوڵەتیە نەبووە. ئێستا ناڕەزایەتێکی نەودەوڵەتی زۆر هەیە لەلایەک ئێران لەلایەک ئەمریکا زیلهێزەکان بینتانە چی شەڕێکیانە کەواتە ناڕەزایەتێکی زۆر هەیە بۆی وڵاتان دەستبەرداری چەکان نابن. بۆی ئەڵێ what's more لەمەش زیاتر arguments over resources like water are getting more dangerous. لەمەش زیاتر ناکۆکیەکان وشەی arguments یعنی ناکۆکیەکان لەسەر سەرچاوەکانی وەکو ئاو زیاتر مەترسیدارتر دەبێت. باشە؟ dangerous یعنی مەترسیدار. So in today's world بۆیە لە جیهانی ئەمڕۆماندا not many countries would risk giving up their weapons. زۆربەی وڵاتەکان مجازەفەی ئەوە ناکەن خۆیان ناکەن ئەو مەترسیەوە کە واز لە چەکانیان بێنن. But that said هەر وەکو هاوڕێیان ئاماژەیان پێی کرد و وتیان it certainly is an excellent long-term goal. ئەڵێ بە دڵنیاییەوە وەکو ئامانجێکی کورتخایەن ئەمە ئامانجێکی نایابە excellent. ئەمەش قسەکانی ئەلحاجی بوخاری بوو بەجددی زۆر گرنگە ئەو زۆر بە پرسیاری پێ زمرەکە دەکا. دەینە سەر دووەم کەس ئەینەن لە هەمان لاپەڕە 49 student book هەیە کە ئەمەیان سیتە کۆمارە خەڵکی ئیندیایە. باشە با بزانین سیتە کۆمارەڵێ چی. Priority 2 makes me think of the poor kids in my hometown Kolkata. ئەڵێ ئەولەویەتی دووەم وام لێ دەکا بیر لە منداڵە هەژارەکانی شاری وڵاتەکەم بکەمەوە کە کۆلکاتایە. دیارە دەی سیتە کۆمار لەم شارە دەژێت کە ناوی کۆلکاتایە. با بزانین ئەولەویەتی دوو چی بوو. Explore space to find other planets where human could live. واتە گەڕان بە بۆشایی ئەسماندا بۆ دۆزینەوەی هەسارەیشکە کە مرۆڤ بتوانێت بژێ لەوێ. ئەوە ئەولەویەتی دوو بوو. باشە سیتە کۆمارەڵێ try telling them that finding new world is important. هەوڵەدەم ئەوەیان پێ بڵێم کە دۆزینەوەی جیهانێکی کە گرنگە. لەبەرەوەی their priority is just finding something to eat. واتە ئەولەویەتی ئەوان ئەوەی شارەکەم خەڵکی شارەکەم تەنها شتێکە بیدۆزنەوە و بیخۆن واتە تەنها پارەیەک پەیا بکەن و بیدەن بە شتێک و بیخۆن. No, I don't consider looking for other world is important in the short term. ئەڵێ نەخێر پێم وانییە گەڕان بە دوای جیهانێکی کە گرنگ بێ لە ماوەیەکی کورتخایەندا. باشە؟ We need all our resources to sort out our own. ئێمە پێویستمان بە هەموو سەرچاوەکانمانە بۆ کێشەکانی خۆمانی پێ چارەسەرکەین. ئەلێرە وشەی sort out واتە چارەسەری بکەین. پێویستیمان بە هەموو پێداویستیەکانمانە بۆ ئەوەی پێویستیمان بە سەرچاوەکانمانە بۆی پێداویستەکانمانی پێپڕۆکەین واتە بۆی کێشەکانمانی پێ چارەسەرکەین. Despite that, though, I hate to forget space exploration completely. لێ هەرچەندە حەز ناکەم گەڕان بە بۆشای ئاسماندا لەبیر بکەم بە تەواوی. We humans always try to do the impossible. ئێمەی مرۆڤ هەمیشە هەوڵی ئەو شتانە ئەدەین کەوا مەحاڵن. After all, much that we do today used to be impossible. لە کۆتاییدا زۆربەی شتانی کەوا ئەمڕۆ دەیکەین پێشتر مەحاڵ بووە بۆ ئێستا بۆ تشتێکی ئاسایی بڵێ بۆ نمونە ینی پێش جاران ئەگەر بدوتە بە سەوت و سوورە لەگەڵێکی قسە دەگەم ڕەنگە گاڵتەی پێت بکردای بەڵامیزە زۆر ئاساییە.
So perhaps in the very long term, we really will succeed in moving into space. على لوانه perhaps يعني لوانه لماوەیەکی زۆرت کورخایەندا بتوانین سەرکەوتوو بین کە بڕۆین بۆ ناو بۆشایی ئاسمان. باش کارکتەری سێیەم و کۆتایی کە ئەویشکەیە ڕۆزە گۆمیزێکە خەڵکی ئەمریکایە لە هەمان لاپەڕەش. Perhaps the previous speaker didn't intend to support priority 6. ئەڵێ لەوانەیە قسەکەری پێشوو کە مەبەستی سیتە کۆمارە قسەکەری پێشوو نیازی ئەوەی نەبوو بێت پشگیری لە ئەولەویاتی 6 بکە. But she started to do just that when she mentioned those hungry children. لەو کاتە بوو کە پشگیری ئەولەیاتی شەشی کرد ئەڵێ ئەو کاتە بوو کە باسی منداڵە هەژارەکانی کرد. باشە ئەولەیاتی 6 باسی ئەوە دەکا find technological solution to the coming world food crisis واتە دۆزینەوەی چارەسەری تەکنۆلۆژی بۆ قەیرانی خۆراک لە داهاتوو. باش In rich places like New York لە شوێنە دەوڵەمەندەکان وەکو نیویۆرک شارێکی دەوڵەمەندە we aren't used to seeing people with nothing to eat. ئێمە ڕانەهاتووین خەڵکانێک ببینین کە هیچ نەبێ بیخۆن. But we'd better طبعا ئەمە کورکراوەی هات بێتەرە we had better start producing a lot more food. ئەڵێ دەیوا باشترە خۆراکی زۆر بەبەرهەم بێنین or we will soon have to get used to seeing millions. ئەگینا بە زووترین کات ملیۆنان کەس دەبینین کە هیچ نەبێ بیخۆن. باشە ئەوە ئەولەویاتەکان تەواو بوو. ئێستا دەینە سەر لاپەڕەیەکی کە ئەویش پێیج 53 کە باسی ئەم محەممەد یونس دەکا. با بزانین ئەڵە چی. Born in 1940 واتە لە ساڵی 1940 لەدایک بووە. محەممەد یونس grew up in Bangladesh. grew up واتە گەورە بووە. محەممەد یونس لە بنگلادێش گەورە بووە. There and in the USA واتە لەوێ مەبەستی لە بنگلادێش و لە ئەمریکا. He studied واتە لەوێ خوێندوویەتی and later taught rural economic development واتە گەشەپێدانی ئابووری لادێیی وتووەتەوە. وشەی تۆت ڕابردووی تیچە یعنی وتوویتەوە. باشە He discovered that the poor were kept poor because they could not get the small bank loans they needed to develop new businesses. ئەڵێ ئەو بۆی دەرکەوت کە هەژارەکان هەر بە هەژاری ماونەتەوە لەبەرەوەی نەیانتوانیەوە قەرزی بانکی بچوو وەرگرن. They needed کە پێویستیان پێبوو to develop new business بۆ ئەوەی پەرە بە ئیش و کارەکانیان بدەن. He therefore lent his own money. ئەلێرە وشەی therefore یعنی بۆیە سی کە خەڵکەکە نەیتوانی قەرز وەرگری دەی بۆیە بابزانی ئەم چی کرد. therefore یعنی بۆیە he therefore lent his own money بۆیە ئەمیش پارەی خۆی بە قەرزدا کە بڕی پارەکە چەندێ بوو. just $27 was all that was needed. واتە تەنها پێویست بوو $27 بدات بە قەرز. بۆچێ؟ To a group of Bangladeshi women making furniture. بۆ کۆمەڵێ ئافرەتی بەنگلادێشی کە کەلوپەلی ناوماڵیان دروست دەکرد. وشەی furniture ینی کەلوپەلی ناوماڵ. با بەردەوام بین. It worked and other project followed. واتە کارەکەی سەرکەوتوو بوو پرۆژەکەی سەرکەوتوو بوو و دوای ئەوەش پرۆژەی تری بە دوای خۆیدا هێنا. Then پاشان با بزانین محەممەد یونس چی کرد. He set up the Independence Grameen Village Bank in 1983. پاشان محەممەد یونس بانکی گرامینی سربەخۆی دامەزران. وشەی set up یعنی دایمەزرا. دیارە وشی گرامین بەمانەی village دێ بۆیە کردێتە ناو کەوانەیەکەوە. ئەوتمان لە ساڵی 1983. باشە بۆچی بانکەکەی دامەزران؟ بێگومان to run the new microfinance scheme بۆ ئەوەی
پلانی دارایی بچوک بەڕێوە ببات لێرە وشەی to run واتە بەڕێوەی ببات Microfinance یعنی دارایی بچوک This has now spread to help poorer people, mainly women. ئەمەش ئێستاش ئەم بانکە بڵاو بۆتەوە ئەم شتە بڵاو بۆتەوە بۆ ئەوەی یارمەتی خەڵکانی هەژارتری پێ بدا خەڵکانێک هەژارتر لەو ئافرەتانی کەەوە باسمان کرد کە پێشتر یارمەتیانی دابوو بۆ ئەوەی ئەوەی کەەوە کەلوپەلی ناوماڵیان دروست دەکرد باشە Build small businesses in many countries واتە ئیشوکاری بچووکی دروست کرد لە زۆربەی وڵاتەکان With the financial help of the local partners بە یارمەتی دارایی کە یارمەتی دارایی وەرگرت لە چێ local partners یعنی هاوبەشی ناوخۆ سیکەن وشی partners یعنی هاوبەش یعنی شەریک ئیسە چۆن یعنی شەریک سە بۆ نمونە کارگەیەکمان هەیە و کارگەین سێ شەریکە این دوسێ هاوبەشە من پێڵەن partners کەواتە یارمەتی دارایی وەرگرت لە هاوبەشە ناوخۆیەکان loans averaging $220 have been made کەواتە چەنێ با بزانین چەنێ پارەیان کۆ کردەوە averaging واتە بە تێکڕا loans یعنی قەرز باشە $220 کۆ کردەوە to over 8 million borrowers بۆ زیاتر لە 8 ملیۆن قەرز وەرگر borrower ئەو کەسێکەوە قەرز وەرەگرێ باشە بەجددی ژمارەکە زۆر زۆرە to over 8 million بۆ 8 ملیۆن نازانم ئەم ژمارە ڕاستەیانە بەڵحاصل لە تێکستە لە کتێبەکە ئاوها نووسراوە And the rate of repayment is nearly 100%. بێگومان ئەڵێ گەڕانەوەی قەرزەکانیش نزیکەی 100% بوو. Repayment واتە گەڕانەوەی پارەکە. باشە؟ Rate یعنی ڕێژە. Grameen helps in countries as different as the USA and Indonesia. واتە ئەو بانکەیە گرامین یارمەتی دەبەخشێ لە وڵاتە جیاوازەکانی وەکو ئەمریکا و ئەندەنووسیا. In the Middle East, it's already active in Egypt, Lebanon, Syria and Jordan. واتە لە ڕۆژهەڵاتی ناوڕاست ئەو بانکەیە هەر ئاکتیڤە ئێستا هەر ئاکتیڤە لە مصر و لوبنان و سووریا و ئوردن. The work of Muhammad Yunus was recognized internationally. واتە کارەکانی محەممەد عەلی بە جیهان ناسرا when in 2006 he received the Nobel Peace Prize کاتێک لە 2006 خەڵاتی نۆبلی ئاشتی وەرگێرد. دەینە سەر عینەن تێکستێکیکە After leaving school, you may not have to use English regularly. دوای بکەی قوتابخانە بکەیت لەوانەیە ئینگلیزی زۆر بە بەردەوامی بەکار نهێنی. So, do everything you can to avoid forgetting this very important life skill. بۆیە هەرچیەک لە دەستت هەیە بیکە بۆ ئەوەی ئەم زمانە زۆر گرنگی لە بیر نەچێتەوە. ئەلێرە وشەی ناو زمانەکەی بەچی وەسف کردووە life skill واتە ئەو شتەیەکەوە لە ژیانت پێویستی پێی دەبێ باشە. After all, you probably will need your English again at some time in the future. ئەڵێ دەی دوای هەموو شتێک لە کۆتاییدا لەوانەیە پێویستیت بە ئینگلیزی هەبێت لە داهاتوودا لەتر بۆ ئیش و کار بۆ شتێک بێ. First, use the English language media to keep your understanding alive. ئەڵێ سەرەتا زمان ئینگلیزی میدیایی بەکاربێنە بۆ ئەوەی تێگەیشتنت بە زوندوی بمێنێتەوە. وشەی alive یعنی زیندوو. Keep یعنی بمێنێتەوە. They are usually very easy to find. واتە ئەو شتانی کەوا ئەتوێ بیدۆزیتەوە ئاسانە دۆزینەوەیان کە ئەوانش با بزانین چی لە خۆ دەگرێت ئینکلود واتە لە خۆی دەگرێت بۆ نمونە TV، فیلم، رادیۆ، نیوزپیپر یعنی ڕۆژنامە، مەگەزین یعنی گۆڤار، بۆکس ئەم شتانە ئاسانە دۆزینەوەیان. Secondly, دووەم شت keep using English actively بە شێوەزێکی ئاکتیڤ بە شێوەزێکی چالاک ئینگلیزی بەکاربێن. If you don't already do this ئەگەر تۆ ئێستا ئەمەناکەی try keeping a daily diary. هەوڵدا بیرنامەی ڕۆژانە لەگەڵ خۆت هەڵگری. As Chris did in the Kurdistan هەر وەکو کرسکاری پەیامنێر کردی لە کوردستان.
طبعا کریسکار ناو پایامنێرەکەیە. When writing about yourself کاتێک شتێک دەنووسی دەربارەی ژیانی خۆت you will have to find ways of expressing what has really happened. پێویستە ڕێگاکانی دەربڕین بدۆزیتەوە باشە کە بزانی چۆن ڕووداوەکان ڕوویداوە و شتەکان ڕوویداوە یعنی کاتێک شتێک دەنووسی دەربارەی ژیانی خۆت. And this will mean careful thinking and looking up words in your dictionary. و بێگومان ئەمەش بەو مانایە دێ پێویستە بە وریایی و بیر بکە یعنی کاتێک دەربارەی ژیانی خۆت دەنووسی ڕووداوەکان پێویستە بە جوانی بە ڕیزبەندی چۆن بڵی دایانەی بە جوانی دایانێ بۆی پێویستە ئەڵە چی بکەیت careful thinking واتە بە وریایی و بیر بکەیتەوە بۆ شتێکیش نازانی وشەیەکیش نازانی بێگومان چی ئەەکەی بە دوای وشەیەکە تعبیرێکە گەڕێ ئەڵە چی looking up words in your dictionary بێگومان دەبێ ئەو کاتە بە دوای وشەکەی خۆت مانای شتێک سێری فەرهەنگ بکەیت. ئەمە ئەوەی student book بوو دێنە سەرەوەی activity book با بزانینەوەی activity book چییە. یەکەم تێکستمان هەیە ئەڵێ a few years ago the amount of malaria appeared to be declining in many countries. چەند ساڵێک پێش ئێستا ڕێژەی توشبوون بە نەخۆشی مەلاریا نەخۆشیەکە وا دەردەکەوت کەم ببێتەوە declining یعنی کەم بێتەوە in many countries. But the truth is that we have failed to get rid of this terrible disease. بەڵام ڕاستێکە ئەوەی ئێمە شکستمان هێنا کە ئەم نەخۆشیە کوشندە و ناخۆشە لەناو ببین. Get rid of واتە لە ناوی بەرین و خۆمان نەجاتدن لە دەسەم نەخۆشیە. Despite all the work that is being done and is being done سەرڕای هەموو ئەو کارانەی کە کراو و بە بەردەوامیش دەکرێت the numbers of malaria cases have started to rise around the world. ژمارەی توشبوون یاخود ژمارەی کەیسەکانی مەلاریا دەستی کردووە بە بەرزبوونەوە لە هەموو جیهاندا. And this is very bad news. و ئەمەش هەواڵێکی زۆر ناخۆشە. Conference some years ago, the world managed to get rid of another horrible disease, smallpox. لە کۆنگرێکدا چەند ساڵ لەمەوبەر جیهان توانی لە نەخۆشیش کە ڕزگاری بێ کە ئەویش ناوی نەخۆشی smallpox بۆ باشە. Now, if we all decided to act together again, ئەگەر بڕیارمان بدایە و بەیەکۆ کارمان بکردایە I believe that we could do the same with malaria. ئەو بێگومان دەمانتوانی هەمان شت لەگەڵ مەلاریا بکەین واتە چۆن smallpoxمان لەناودا ئەگەر بەیەکۆ کارمان بکردەوە مەلاریاشمان لەناوە برد. Of course that would mean spending a lot of money. بێگومان ئەمەش بەو مانایە دێ پێویستە لەسەر ئێمە دەبوایە پارەیەکی زۆرمان خەرج بکردایە. But please stop to consider for a minute. تخوا تکایە بۆستن و بۆ خولەکێک بیر بکەنەوە. What it would mean if we succeeded in ending this disease. باش ئەمە چی مانایەکی هەیە؟ چ مانایەکی دەبوو کە سەرکەوتوو بین لە کۆتایهێنان بەم نەخۆشیە؟ بێگومان مانای چییە؟ بێگومان مانای ئەوەیە millions of people, many of them children, ملیۆنان کەس کە زۆربەیان مناڵن would no longer continue to have their lives destroyed by it. بێگومان چیتر کە ئەو خەڵکانە ئەو منداڵانە نەدەبوون بە قوربانی و ئەم نەخۆشیە ژیانیان لەناو ببات. باشە؟ Children would stop dying in the large numbers that they do today. بێگومان منداڵەکان بەو ڕێژە زۆرەیە نەدەبردن کەوا لە ڕۆژگاری ئەمڕۆدا دەیبینین. Dying یعنی مردن دەمرێت. All these people would go on living and they would have productive lives instead. واتاو خەڵکانە لەبری ئەوەی بمرێن بەردەوام دەبوون لە ژیانکردن و ژیانێکی بەرهەمداریان دەبوو. productive lives واتە ژیانێکی بەرهەمداریان دەبوون. How we would do this. باشە ئێمە چۆنەمان بکردایە؟ I believe the UN's World Health Organization
would need to lead the fight. پێم وایە ڕێکخراوی تەندروستی جیهانی نەتۆگردوەکان دەبوایە خۆت پێویست بوو ڕابڕایەتی ئەم جەنگەی بکردایە خۆی سەرکردایەتی ئەم جەنگەی بکردایە. And first سەرەتا we would have to keep looking for good cheap cures for even the worst forms of disease. ئەڵێ دەی سەرەتا پێویست بوو بەردەوام بین لە گەڕان بە دوای چارەسەر وشەی کیۆس یعنی چارەسەری هەرزان و باش تەنانەت بۆ خراپترین جۆرەکانی نەخۆشی. Forms of disease واتە جۆرەکانی نەخۆشی. From there هەل لەوێشەوە we would then go on to find ways of preventing the disease. و لەوێشەوە بەردەوام دەبووین بۆ دۆزینەوەی ڕێگاکانی نەهێشتنی نەخۆشیەکە وشی preventing واتە نەهێشتن باشە. If the world agreed to provide the necessary resources ئەگەر جیهان ڕازی بایە سەرچاوەی پێویستی دابین بکردایە to do these things بۆ ئەنجامدانی ئەم شتانە I believe that in 20 years from now we could say goodbye to malaria forever. ئەوە لە ماوەی 20 ساڵدا ئەوە باڵئاواییمان لە نەخۆشی مەلاریا دەکرد بۆ هەمیشەی واتە ئەگەر 20 ساڵ لەمە بەردەستمان پێ بکردایە ئەوەی سەخۆ حەفیزیمانە کرد لە نەخۆشی مەلاریا. دەینە سەر تێکستێکی کە ئەمەیان لاپەڕە 49. Bana Bayar told me that Saddam had tried his hardest to destroy Kurdish culture. Bana Bayar پێی وتم سەدام زۆر هەوڵیدا بە هەموو شێوەیەک بۆ ئەوەی کلتوری کوردی لەناو ببات and that he had very nearly succeeded و زۆر نزیکیش بوو لەوەی کە سەرکەوتوو بێ سەدام حوسێن. This, she said, was due to the destruction of so many villages. طبعا ئەمەش بەهۆی ئەو بوو ئەوتی ئەمەش بەهۆی ئەو بوو بەهۆی وێرانکردنێکی گوندێکی زۆرەوە بوو which had always been at the heart of the culture of the Kurds. بێگومان ئەمەش یعنی ئەم گوندانش هەمیشە لە ناو جەرگەی کلتوری کوردیدا بوون. So, she went on to say that بەردەوام بوو دەیگوت this same destruction of the villages هەمان ئەم وێرانکاری گوندەکان had also done terrible economic damage. بێگومان زیانی ئابووری زۆر خراپی هەبووە because the economy at that time had been almost completely rural. چونکە ئابووری لەو کاتەدا بەتەواوی پشتیان بە گوندەکان دەبەست واتە ئابووری ئەو کاتە تەنها زراعەت بوو پشتیان بە گوندەکان دەبەست واتە ئەم زراعەت و ئاژەڵداری و ئەم شتانە بوو. Bana then told me about making the second أنفال program. پاشان بانە پێی گوتم دەربارەی سەبارەت بە دووەم پرۆگرامی ئەنفال. Although some people had not wanted to talk about their experiences of the genocide, هەرچەندە هەندێک خەڵک نەیانویست دەربارەی ئەزمونەکانیان قسە بکەن سەبارەت بە کۆمەڵکوژێکە. Many others had been very happy to do. زۆربەی بەڵام خەڵکێکی زۆر دڵخۆش بوون بۆ ئەوەی باسی ئەزمونەکانی خۆیان بکەن. یعنی هەندێک خەڵک حەزیان نەدەکرد بەڵام زۆربەی خەڵکی حەزیان نەکرد کە باسی ڕووداوەکان بکەن ئەو شتانی کە بەسەریان هاتووە. After all, لە کۆتاییدا this program was the best chance to tell young Kurdish people about the terrible things. لە کۆتاییدا ئەم پرۆگرامە باشترین هەلە بۆی بە گەنجە کوردەکان بڵێن بەنەوەکانی خۆیان بڵێن دەربارەی ناخۆشترین ئەو شتانەی that had been done to them ئەو شتانی کەوا بەسەریان هاتووە و ڕوویداوە. As a result, Bana's team had heard the personal stories of nearly 200 people from all over Kurdistan. لأنجامدا as a result يعني لأنجامدا تیمەکەی بانا گوێبیستی چیرۆکی کەسی نزیکەی personal story واتە چیرۆکی کەسی نزیکەی 200 کەس بوون لە تەواوی کوردستان from all over Kurdistan تەواوی کوردستان. Finally,
Bana told me that the world outside Kurdistan knew far little about the أنفال. خەڵکی دەرەوەی کوردستان واتە وڵاتانەی تر خەڵکی دەرەوەی کوردستان شتێکی زۆر کەم دەزانن دەربارەی ئەنفال. And so she hoped that the 2 أنفال programs would be seen on international TV. بۆیە هیوای ئەوەی خواست ئەم 2 پرۆگرامەی کەوا کردویانە لەسەر ئەنفال کە ببیندرێت لە تەلەڤیزیۆنی جیهانی نێودەوڵەتی in order to help people everywhere understand the Kurdish situation better. بێگومان لەبەرەوەی یارمەتی ئەو خەڵکانە بدەن لە هەر کوێیەک بن لە بارودۆخی کوردەکان باشتر تێبگەن understand تێبگەن وشی situation یعنی بارودۆخ ئەو ڕووداوانی کەوا بەسەرمان هاتووە. کۆتا شێت کە باسی دەکەین ئەوش لاپەڕە 52 کۆتای 5 نمرەکەی یونتی 7. Well, لێرەدا لیز قسە دەکات لەگەڵ کێ لەگەڵ کریس کە کریس ڕۆژنامە نووسەکەی کاتێک لە کوردستان دێتەوە دێ بۆ کۆمپانیایەکی چاپەمەنی بۆ ئەوەی شتێک بنووسێ دەربارەی ئەنفال و ئەم چاپەمەنیش بڵاوی کاتەوە. باشە با بزانین لیز کە خاوەنی کۆمپانیاکەی ئەم بەڕێوەبەری کۆمپانیاکەی بزان چی دەڵێت. Well, my advice and I all enjoy reading your diary reports and your proposals. ئەڵێ من و ڕاوشکارەکانم هەمومان چشمان لە خوێندنەوەی راپۆرت و پێشنیارەکانت وەرگرت. Proposal ینی پێشنیار. And we'd like to publish the book. پێمان خۆشە کتێبەکە بڵاو بکەینەوە چاوی بکەین. کریسیشەڵێ great. Well, I can start to work on it tomorrow. دەتوانم سبەی دەست پێ بکەم واتە دەست بکەم بە کتێبەکە بە نووسینەوەی کتێبەکە. اینجا لەزەڵە چی but there's one big problem. بەڵام کێشێکی گەورە هەیە. No, I don't mean to upset you. بەبستی ئەوم نییە کە دڵگرانت بکەم. But we want you to consider adding a short history of Kurdistan. بەڵام دەمانەوێ کورتە مێژوویەک لەسەر کوردستان زیاد بکەی بۆ کتێبەکە وشەی ئادن یعنی بینوسید و زیادی بکەی باشە. I'm very happy to do that. کریسەڵێ من زۆر دڵم خۆشە من زۆر خۆشحاڵە بم ئەگەرەمە بکەم. But it'll mean producing a longer book. بەڵام بێگومان ئەمە بەو مانایە دێ کە کتێبەکە کتێبێکی درودرێژ دەبێت واتە لاپەڕەکانی زیاتر دەبێت. That's fine with us. لێزەڵێ دەی ئێمە کێشەمانەوە نییە باش درێژ بێ. And the other thing is this. وشتێکی کە هەیە ئەمیشەوەیە we would need to have the finished book from you in 3 months from now. ئەڵێ دەمانەوێت ئەو کتێبێتەوە ئەوکەی لە ماوەی 3 مانگدا. کریسی well, I'm a reporter. من پایامنێرم so I'm used to writing fast. دەی بۆیە کێشەم نییە من دەتوانم زوو تەواوی بکەم بۆ لەبەرەوەی I'm used to ئەتەم ڕاهاتوومە خێرا بنووسێ. ئەمەش کۆتایی 5 نمرەکەی یونتی 7 بوو. تەنها ئەو ئاڵێم ئەگەر گرانە ڤیدۆکە چەند جارێک دووبارەی بکەرەوە هەڵدە دووبارەکان با کاتەکانی جیاواز بێ. دڵنیاتەکەم و لە کۆتاییدا زۆر ئاسانە بێتەوە ڕەنگە وشەی زۆری تێدا بێ کە نەزانی ئۆکوتم تەنها حەلی ئەوەیە دووباری بکەرەوە ئینشاءالله زۆر بە باشی زەبتی دەکەی تا ڤیدیۆیشکار شاد بن.